داخو پژارەیە چی زۆرەوە ئەمڕۆ تێکۆشەری گەورە و سەرکردەی گەلەکەمان نەوشیروان مستەفا پاش من ملانەیەکی زۆر لەگەڵ نەخۆشیدا لە سەعات هەشتی بەیانی ئەمڕۆ 19/5/2017 کۆچی دوایی کرد. لەگەڵ گزنگی بەری بەیانی ڕۆژێکی وەرزی بەهاردا هەواڵی کۆچی دوای نەوشیروان مستەفا هەمووان بە دەنگ و ڕەنگی جیاوە بە پلە و تەمەنوای دیای جیاوە ڕەشیان پۆشی، بەڵام کاردانەوەی خەڵکی هەژار و کەم دەرامەتی کوردستان لە هەموویان زیاتر بوو. ئەوان وەک ئەو پۆلیسە جلسپێ بۆ نەخی سپی سەرکردەکەیان دەگریان. قوڵپی گریانی ئەمڕیش سپیە بۆ پیاوێکە کە تەمەنی بۆ کورد و کوردستان تەرخان کرد. ئەم پۆلیسەش کە دەبێ مۆسیقا بۆ تەرمی سەرکردەکەی لێبدا، بەڵام پەنجەکانی باقسەی ناکەن و دەداتە قوڵپی گریان. ئیدیم گەنجە بۆیاغچیش نایەوێ هیچ پێڵاوێک بۆیاغ بکات و پرسە بۆ لەدەستدانی سەرکردە و باوکی هەژاران دەگێڕێ. ڕێک وەک ئەو دایکە جلڕەشەی کە بە گریانەوە دەیەوێ خواحافیزی لە ڕێبەر و سەرکردە خاکیەکەی کورد بکا. گریانیم ژنە کە وەک خۆی دەڵێ منداڵە هەتیوەکانی چاوەڕێی نەوشیروان مستەفا بوون هێندە ناخەژێنە کە زۆر بە خێرایی تۆڕە کۆمەڵایەتیەکانی تەنی. ئیدی وایە کاتێک ڕابەری هەژاران و سەرکردەی خاکی دەمرێ زانکۆ دەوەستێت و مەلا لە سەرمینبەرەکەی دێتە خوارێ و خوێندکارانی کوردی ئیلامیش دێنە بەردەم زانکۆ و ڕوخسەت لە ئوستازەکانیان وەردەگرن و ماتەم بۆ سەرکردەکەیان دەگێڕن. ڕەنگە گریانیم گەنجەش و بە زووی و ئاسانی کۆتایی نەیەت و وەک هەزاران گەنجی تر لە پۆڕای ڕێوڕەسمی ناشتنی ڕابەرە خاکی و سادەکەی کووردا بەشدارە و ماتەم دایگرتووە. بە بڵاوبوونەوەی هەواڵی کۆچی دوای نەوشیروان مستەفا هەمووان لە ماڵ و شوێنی کارکردنیان پرسەیان دانا، هەمووان بوون بە شاعیر و هۆنراوەیان نووسی، هەمووان بۆ مەرگی تۆ بوون بە پەخشان نووس و تەنانەت گۆرانی و مەقامبێژیش. ئەم پیرە پیاوەش کە زۆر بە حەسرەتەوە دەیەوێت لە دڵەوە خواحافیزی لە نەوشیروان مستەفا بکا، ئیدی یار و نەیار بە ڕێگەی گرتی زەرگەتەوەن بۆ ئەوەی بە نەوشیروان مستەفا بڵێن تۆ کە لە ناز و خۆشی ئەوروپا و لە کەناری ڕووباری دانوبەوە ئێمەت لەبیر بوو دەستت لە خوێندن و زانکۆ و دکتۆراکەت بۆ کوردەڵگرت، ئێمەش تۆ لە ناو دڵمان دەهێڵینەوە و پەیڕەوی ڕێبازەکەت دەکەین. نەوشیروان مستەفایە! نەوشیروان مستەفایە!